بێ قوتیە، بێ هێزیە بێ. حەقی ئیسلام دیارە بێ، لا اله الا الله لە سەرو هەموو بەرنامەکانی کەوە ئەبێت. بەڵام کەی خوا ویستی کۆتایی بە هەموو بوونەوەر بێنێ، ثم يبعث الله ريحا طيبة، خوا بایەکی بۆن خۆش ئەنێرێ، فتوفى كل نفس كل من في قلبه مثقال حبة من خردل من إيمان. ئەوەی هێندەی مثقاڵە دەنکە خەرتەلەیەک ئیمان لە دڵیا بێ، ئەم بایە ڕۆحی ئەکێشێت. نایەڵێ هەچ کەسێک هێندەی دەنکە خەرتەلەیەک ئیمان لە دڵیا بێ ئیلا ڕۆحی ئەکێشێ. فيبقى من لا خير فيه، تەنها کەسانێک ئەمێنەوە کە ئیتر هیچ خێریان تیا نییە. فيرجعون إلى دين آبائهم، ئەوان دەگەڕێنەوە بۆ دینی باوە باپیرانە، دەست دەکەنەوە بە چی؟ بە بت پەرستێتی. بەڵێ ئەمە کۆتایی دنیایە. ئیماندار نامێنێ لەسەر ئەرزە، بەس کافرە مێنێتەوە. ئەهلی ئیمان خوا بایەگە نێرێ ڕۆحی هەر هەمیانە کێشێ. لە دوای ئەمەوە کە ئیتر ئەهلی ئیمان نەما، هەر کافر ما. کافر کەعبەی بۆ چییە؟ کەعبەی بۆ چییە؟ ئەم بینا ڕەشا بینێت لە دوای ئەو کەعبەی ماڵی خوا ڕوخێنرێ. پێغەمبەر صلی الله علیه و سلم بۆمان گێڕێتەوە فەرمێت، ئەبو هورەیرە لە پێغەمبەرەوە گێڕێتەوە صلی الله علیه و سلم فەرمێت: في آخر الزمان يظهر ذو السويقتين على الكعبة قال حسبت أنه قال فيهدمها. ئەڵێ کابرایەکی قولەی ڕەشەی قاچ باریک لەبەر چاومایە بەسەر کەعبەیا سەرەکەوێ بە پاچ لێ دای ڕوخێنێ، کەعبەی ماڵی خوا ڕوخێنێ. هەروەها عەبدوڵای کوڕی عەباسیش ڕەزای خوای لێ بێ گێڕێتەوە لە پێغەمبەرم بی صلی الله فەرمووی كأني أنظر إليه، ئەڵێ ئەوسە لەبەر چاومایە کە کەعبە ڕوخێنێ، ئەڵێ ئیستا سەیری ئەکەم أسود، قولەیەکی ڕەشە، أفجح ينقضها حجرا حجرا، ئەوە لەبەر چاومە سەیری ئەکەم ڕەشێکی لاق خوارە، قاچی خوارە، بەرد بە بەرد دەچێ ڕوخێنێ، پیا سەرەکەوێ توێ ڕوخێنێ. هەروەها عەبدوڵای کوڕی عومەر ڕەزای خوای لێ بێ ئەڵێ لە پێغەمبەرم بی صلی الله علیه و فەرموو يخرب الكعبة ذو السويقتين، ئەو قاچ باریکە کەعبە ئەڕوخێنێ، خەڵکی حەبەشەیە، خەڵکی ئەسیوبیایە، ويسلبها حليتها، هەرچی ئەو جل و بەرگ و جوانی کە پێوێتی ئەو لێیەکاتەوە، ويجردها من كسوتها، بەرگەکەی داماڵێ، ولكأني أنظر إليه، ئەو ئاڵەی لەبەر چاومە أصيلع، کەچەڵێکە، یعنی هین بەسەریەوە، أفيدع، جومگەکانی خوارە خوار و دەرپەڕیو، يضرب عليها بمفحاته ومعوله، بە پاچ و چەکوشەکە ئەوتا لەبەر چاومایە کە ئاوا لێدا لە قیامەتە ئاوا کابرایەکی قولەی ڕەش دێ خەریکی کەعبەیای ڕوخێنێ. کافرە بۆ چیانە؟ ئیماندار نەماوە لەسەر زەویە. وانەوانەش هەمووی حەدیث صحیح لە مسند ئیمام ئەحمەدا هاتووە، ئەوی کەشیان لە هەرسێکیان لە مسند ئیمام ئەحمەدا هاتوون، یەکیشیان لە صحیح بوخاریا هاتووە. هەروە سەعیدی کوڕی سەمعانیش بۆمان ئەگێڕێتەوە کە گوێم لێ بۆڵێ ئەبوو هورەیرە ڕەزای خوای لێبێ بۆ ئەبوو قەتادەیە گێڕایەوە، ئەڵێ ئەی پێی وت ئەی لە پێغەمبەرم بی صلی الله علیه و سلم ئەی فەرموو يبايع لرجل ما بين الركن والمقام، لە بینی ڕوکن و مەقامە بەیعە دەیرێ بە زەلامێک، باسی محەممەدی مەهدیەکە. ئەڵێ اینجا وتی ولن يستحل البيت إلا أهله، ئەهلی بەیتەکە نەبێ، ئەهلی کەعبە نەبێ، کەسی کە ناوێرێ بێ ئەو ماڵی کەعبەیە حەڵاڵ کات و خوێنی تیا بڕێژێ، مەگەر خەڵکی ناو مەکە خۆیان ڕێزی مەکە بشکێنن. فإذا استحلوه، ئەگەر خۆیان بە حەڵاڵیان زانی خوێنیان تیا ڕشت، ئیتر مەپرسە عەرەب چۆن، فلا يسأل عن هلكة العرب، ئیتر مەپرسە عەرەب چۆن لە ناوەچێ و ئەفەوتێ. ثم تأتي الحبشة، پاش ئەوە حەبەشیەکان دێن و قولە ڕەشەکانی ئەسیوبیا دێن، فيخربونه خرابا، ڕوخاننێک ئەم کەعبەیە ئەڕوخێنن، لا يعمر بعده أبدا، قەت جارێکە دوای ئەو کەعبە دروست ناکرێتەوە لە ئاخر زەمانایە. وهم الذين يستخرجون كنزه، هەر ئەوانیش کەنزەکەی ناو کەعبە دێنە دەرەوە، چی ئاڵتون و شتی باش و توحەفیاتی کە لە کۆنەوە تیا کۆکراوەتەوە، ئاساری کۆنە، هەر هەمووی ئەوانەی هێنە دەرەوە بە تاڵانیی بن. ئەوە لە ئاخر زەمانە، لە دوای ئەوەی کە ئیمان نەما لەسەر ئەرزا، ئەهلی ئیمان هیچی نەمان، ئینجا کافرەکان دێن کەعبەی ماڵی خوا ئاوا لێکەن. طبعا لە حەدیسەکان ئەمەم باس دەکرێت کە ئەوە کەعبە ئەڕوخێنرێ و باسیش دەکرێت کە مەدینەی شاری پێغەمبەریش صلی الله علیه وسلم کاول بێ. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی مەدینەی شاری من دوو جار کاول بێ، جارێکیان کە خەڵکەکەی چۆڵی کرد دوایی دێنەوە ناوی، جاری دووەم کە چۆڵیان کرد کەس نایەتەوە ناوی. لە حەدیسێکە جابر ڕەزای خوای لێ بێت دەڵێ عومەری کوڕی خەتاب پێی وتم، وتی گوێم لێ بوو پێغەمبەر صلی الله علیه وسلم دەیفەرموو ليصيرن الراكب بجنبات المدينة. وتی عومەر بۆی گێڕامەوە، وتی لە پێغەمبەرم بیستووە صلی الله علیه وسلم ئەی فەرموو ڕۆژێ دێ سوار بە لای شاری مەدینە تێپەڕێ، کابرایەک وڵاخ سوارێک بە لای شاری مەدینە تێپەڕێ، ثم ليقولن، ئەڵێ لقد كان في هذا حاضر من المسلمين كثير، ئای ڕۆژێ بوو ئەمە شارێکی ئاوەدانی موسڵمانەکان بوو، یعنی کەلاوە کاول بووە شاری مەدینە کەسی تیا نەماوە. ئەڵێ ڕۆژێک دێت، ئەڵێ عومەری کوڕی خەتاب ئەمە فەرمی، ئەڵێ لە پێغەمبەرم بیساسم ڕۆژێک دادێ لە ئاخر زەمانە خەڵک بەلای شارەکە تێپەڕێ، سوارێک بەلای تێپەڕێ، ئەڵێ ئای ئەمە کاتی خۆی شارێکی ئاوەدان بووی موسڵمانەکان. شاری مەدینەی پێغەمبەر صلی الله علیه و سلم لێ دێ دوای کە ئەهلی ئیمان نامێنێ. ئەبو هورەیرەش ڕەزای خوای لێ بێڵێ لە پێغەمبەرم بی صلی الله علیه و سلم فەرمووی یترکون المدینە علی خیر ما كانت لا یخشاها الا العواف. ئەڵێ لێم بێز وتی شاری مەدینە چۆڵەکەن خەڵکەکەی لە کەیشا لە کاتێکا کە ئەو پەڕی خۆشی و بەروبوومی دار و درەختەکان پێگەیشتووە غەیری حەیوانات و ئاژەڵ نەبێ هیچی تێناچێ یەک زەلامی تیا نامێنێ. یرید عوافی السباع والطیر یعنی هەر تەیر و ئاژەڵ و ئەمانەی تیا مێنێ. وآخر وآخر من یحشر راعیان من مزینە ئاخر کەس کە حەشر ئەکرێنی تر و خەڵکە ڕاپێچ ئەکرێت دوو شوانن لە خێڵی موزەینە کە ئەیانەوێت بەرەو مەدینە بڕۆن، کە سەیرەکەن ئەو ئاگرەی کە لە شاری مەدینە دێ کەیسەکانە باسەکەنی تر و کۆتای خەڵکەکەی کە ئیتر دنیا ڕۆچێ سێ ڕۆ چونە گەورەکا بێ و ئەم ئاگرە لە شاری مەدینە لە شاری یەمەنەوە دێتە دەرەوە ئاگرەکە ئەگاتە ئەوان و شوانەکە و مەڕەکانیشیان چی لێکا هەر هەمووی ئەسووتێنێت و لە ناوێ بە کاتێک کە ئاوای لێهات کەعبە ڕوخێنرا و شاری مەدینە چۆڵ بوو، سێ ڕۆچوونی زۆر گەورە لەسەر ئەرزا ڕووەدات. سێ ڕۆچوونی زۆر گەورەی تر، قاڕەیە بە جارێ چێ بە ناخی ئەرزا، شارە، وڵات، مەملەکەت، بەڵام پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی سێ ڕۆچوونی زۆر گەورە لەسەر ئەرزا ڕووەدا، خسف بالمشرق و خسف بالمغرب و خسف بجزیرە العرب. ڕۆچوونێکیان لە خۆرهەڵاتە، ڕۆچوونێکیان لە خۆرئاوایە، ڕۆچوونێکیان لە دوورگەی عەرەبایە. ئەم نیشانەیەم بۆیە خستووەتە دوای هەموو نیشانەکانی کەوە، چونکە هیچ ئاماژەیەکم تیا نەدیوە کە باسی ئەم سێ ڕۆچوونە و ئاسارەواتەکانی بکا، ئەمە لەواچێ هەر لە ڕۆژەکانی ئەخیری تەمەنی زەویا بێت، ئەگەر لە پێشتریشا بێ و خوای گەورە عیلمی خۆیەتی، ئێمە لە خۆمانەوە بە زەنگ نازانم، بەڵام ئێمە خستمانەتە نیشانەی ئەخیرەوە، چونکە هیچ ئاماژەیەکم نەدیوە لە نیشانەکانا لە حەدیسەکانا ڕەبتی ئەم سێ ڕۆچوونە بکات لەگەڵ واقیعەکانی ترا، بۆیە لەواچێ لە ڕۆژەکانی ئەخیری تەمەنی زەویا بێ. یاخود ئەگەر یەکێ لە ڕۆچوونەکان ڕۆچوونی ئەو جێی شەوێ کاچێ بۆ محەمەی مادی کەواتە ئەو ڕۆچوونانە ڕۆچوونی زۆر گەورە نین کە وڵات و مەملەکەتی پێ بچێ بەڵام وا باس دەکرێت لە حەدیسەکانە کە ئەو سێ ڕۆچوونە زۆر گەورە بن یەکیان لە خۆرهەڵات یەکیان لە خۆرئاوا یەکیان لە دوورگەی عەرەب چونکە حەدیسەکە فەرمێ إن الساعة لن تقوم حتى تروا عشر آيات قیامەت هەڵناسێت تا دە نیشانە نەبینن نیشانەیەکیان چیە وثلاثة خسوف فەرمێ سێ ڕۆچوونە ڕۆچوونی خسف بالمشرق وخسف بالمغرب وخسف بجزيرة العرب کە حەدیسەکە لە صحیحی موسلیمە هاتووە. بەڵێ لە دوای ئەم سێ ڕۆچوونەوە ئەم جارەیان ئاگرێک لە خاکی یەمەنەوە لە عەدەنەوە دێتە دەر لە لای بەحرەکەوە دێتە دەرەوە بە هیچ شێوەیەک لەسەر ئەرزە ئاگری وا و بڕکانی وا نەبووە هەرچی خەڵکی ئەم مەملەکەتە هەیە ڕاپێچیەکە نەک هەر وڵاتەکەی خۆی هەرچی خەڵکی سعودیە و حیجاز و عێراق و ئەم مەملەکەتەی خەڵک هەمووی بەرەو شام دێ، شام بەرزاییە خەڵک بەرەو ئەوێ ڕادەکا. کۆتایی نیشانەکان ڕۆژی ئەخیری تەمەنی دنیا ئاگرێکە لە یەمەنەوە دێتە دەرەوە کە لە نیشانەکانا باسمان کرد کە فەرمووی وآخر ذلک لە حەدیسەکەی موسلیما فەرمووی کۆتای هەموو ئەم نیشانانە نار ئاگرێکە تخرج من الیمن لە یەمەنەوە دێتە دەر تطرد الناس الی محشرهم خەڵک ڕاوەنێ بەرەو کوێ؟ خەڵک ڕاپێچ ئەکا بەرەو کوێ؟ بەرەو شوێنی کۆبوونەوەیان مەحشەرەکەیان. لە ڕیوایەتێکی کەیا کە حوزەیفە بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ ونار تخرج من قعرة عدن ترحل الناس یا ترحل الناس ئاگرێکە لە بن عەرزی شاری عەدەنەوە دێتە دەر لە یەمەن خەڵک ڕاپێچەکە خەڵک کۆچ پێ ئەکات ئەو خەڵکە ئەو ئاگرە هێواش هێواشە بورکانە دێت و خەڵک لە تاوە ڕاکا و لە فەرموودەیەکە کە ئەنەسی کوڕی مالک ڕەزای خوای لێبێت دەگێڕێتەوە ئەڵێ کاتێ عەبدوڵڵای کوڕی سەلام موسڵمان بوو کە گەورەترین عالمی جوولەکەکان بوو موسڵمان بوو ئەڵێ پرسیاری لە پێغەمبەر کرد صلی اللە علیه و سلم کە یەکەم نیشانەی قیامەت چییە کەوەی تێوە بزانی وا قیامەتەوە تێگەچێ فەرمووی اما اول اشراط الساعە یەکەم نیشانەی قیامەت فنار تحشر الناس من المشرق الى المغرب ئاگرێکە خەڵک لە خۆرهەڵاتەوە ڕاپێچ دەکا بەرەو خۆرئاوا ئەفەرموێ یەکەم نیشان ئەمە مەبەستی پێ ئەوەیە ئیتر بوونەوەر وا تێک چووە شیرازەی کەون یعنی یەکەم نیشانەیە بۆ تێکچوونی شیرازەی هەموو کەون ئاگرێکە لە خۆرهەڵاتەوە هەڵدێت خەڵک بەرەو خۆرئاوا ڕاپێچ دەکات کە ئەوە لە صحیحی بوخاریە هاتووە. و عەبدوڵای کوڕی عومەریش ڕەزای خوای لێ بێ گێڕێتەوە کە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویەتی ستخرج نار من حضرموت ئاگرێک لە شاری حەضرەمەوتی یەمەنەوە دێتە دەرەوە او من نحو بحر حضرموت یان لە لای بەحرەکەوە دێتە دەرەوە قبل يوم القيامة لە پێش ڕۆژی قیامەتە تحشر الناس خەڵک حەشرەکە خەڵک کۆکاتەوە قالوا يا رسول الله فما تأمرنا فەرمووی ئەمری چیمان پێکەی طبعا لەو کاتەیە موسڵمان هەر نەماوە قال عليكم بالشام فەرمووی خەڵکی ئەو کاتە ئەگەر مابوو با بەرەو شام بڕۆن ئەوێ بەرزاییە ئاگرەکە بەرەو ئەوێ کەمترە ڕوە ئەمە کۆتای مرۆڤایەتیە لە دوای ئەمەوە ئیتر هیچ نامێنێتەوە ئەم ئاگرە خەڵکی پێچایە ئەم منطقەی بە کەڵکیەوە نەما ژیانیشی تیابێ لە منطقەی دوورگەی عەرەبی ئەم ئاگرە بورکانە گەورەی کە لە یەمەنەوە دێت لە دوای ئەمەوە ئیتر ئەوەی کە ماوە لەسەر زەوی خەڵک. یەکێ خەریکی ناخواردنە، یەکێ خەریکی کاسبی کردنە، یەکێ خەریکی ئاژەڵوینەکەیەتی، یەکێ خەریکی زەرعەتەکەیەتی، یەکێ خەریکی خانوو دروست کردنە، لە لەحزەیەکا ئاوا عالەم غافڵە و ژیانی خۆیان ئەبەنە سەر، بەس ئیماندار نەماوە، خەڵک هەر کافرە ماوەتەوە، ئا لەم کاتەیا کە پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرموێت، ولتقومن الساعە، قیامەت هەڵەسێ، وقد نشر الرجلان ثوبهما بینهما فلا یتبایعانه ولا یطویانه، دوو زەلام کڕیار و فرۆشیار پارچە جلێکی بەدەستەوەی پێی بفرۆشێ، ئەوەڵێ چۆنە و بە چەنە و سعرەکەی چەنە؟